چۆن بەهای دۆلار هەڵکشا و دیناری عراقی شکا؟ پەیام وردەکاریەکەتان بۆ ئاشکرا دەکات. بەرزبوونەوەی بەهای دۆلار دوو هۆکاری سەرەکی هەیە، هۆکاری یەکەمیان تەکنیکییە کە خۆی دەبینێتەوە لە کەم خستنەڕووی دۆلار و خستنە لیستی ڕەشی چوار بانکی گەورە لەلایەن بانکی ناوەندی کە پێشتر دۆلاری زۆریان دەکڕیەوە و دەیانخستە بازاڕەوە بە جۆرێک لە کۆتا ڕۆژەکانی 2022 ڕۆژانە 20 بۆ 30 ملیۆن دۆلار خراوەتە بازاڕەوە لە کاتێکدا پێشتر 200 ملیۆن دۆلار دەخرایە بازاڕەوە. دووەم هۆکاری سیاسییە کە خۆی دەبینێتەوە لە فشاری ئیدارەی بایدن لەسەر حکومەتەکەی سودانی و بانکی ناوەندی عێراق تا ڕێوشوێنی بەپەلە بگرنەبەر و ڕێگە نەدەن دۆلار بگاتە دەستی ئێران. بەکارهێنانی کارتی دۆلار لەم کاتەدا خوێندنەوەی ئەوەشی بۆ دەکرێت، ئەمریکا دەیەوێت لەو ڕێیەوە فشار لە سودانی بکات بۆ بەدیهێنانی بەرژەوەندییەکانی، ئەگەرنا لە ساڵی 2003 وە بردنە دەرەوەی دۆلار بوونی هەیە. لە دوای دەستبەکاربوونی کابینەی نوێ، ئالینا ڕۆمانۆڤسکی باڵوێزی ئەمریکا لە عێراق، سێ نامەی ئیدارەی بایدن بە محەممەد شیاع سوودانی گەیاندووە تا سەردانی واشنتۆن بکات خۆی یەکلا بکاتەوە ئایا هاوسەنگی لە نێوان ئەمریکا و ئێران ڕادەگرێت یان نا. پێشتریش لە سەروبەندی دەرچوونی بڕیاری دەرکردنی هێزەکانی ئەمریکا لە پەڕلەمانی عێراق، دۆناڵد ترەمپ کە ئەوکات سەرۆکی ئەمریکا بوو، هەڕەشەی کرد و ڕایگەیاند ئەگەر عێراق بڕیارەکە جێبەجێ بکات، هەژمارە بانکیەکانی حکومەتی عێراق سڕ دەکات. بۆچی داهاتی نەوت و یەدەگی بانکی ناوەندی عێراق لە ئەمریکان؟ عێراق بۆ داهاتی نەوت و یەدەگی بانکی ناوەندی دوو هەژماری بانکی لە نیویۆرک هەیە، ئەمەش وای کردووە داهاتی عێراق لەژێر کۆنترۆڵی ئەمریکادا بێت. لە ئێستادا هەژماری بانکی عێراق یەک بۆ کۆکردنەوەی داهاتە نەوتییەکانە، هەژماری بانکی عێراق دوو بۆ هەڵگرتنی یەدەگی دراوە بیانییەکانە. بەگوێرەی داتا فەرمییەکان، عێراق لە ئێستادا خاوەنی 96 ملیار دۆلارە، لەو بڕە 38 ملیار دۆلاری سەنەداتی خەزێنەی ئەمریکایە و عێراق ناتوانێت بە ئاسانی دەستکاری بکات. لە دوای ساڵی 2003 وە هەژماری داهاتی نەوتی عێراق بە پێی بڕیاری ژمارە 1483 ئەنجومەنی ئاسایشی نەتەوە یەکگرتووەکان دامەزرا. ئەمەش ڕێگری لەوە کرد ئەو وڵاتانەی قەرزیان لای عێراقە ڕاستەوخۆ دەست بەسەر داهاتی نەوتی عێراقدا بگرن. ئەمە جگە لەوەی بوونی ئەو پارە زۆرەی عێراق لە بانکێکی نیویۆرک قازانجی بۆ ئەمریکا هەیە و وەبەرهێنانی پێ دەکەن. لە 2022 دا بانکی ناوەندی عێراق چەند دۆلاری فرۆشتووە؟ لە ساڵی 2022 بانکی ناوەندی عێراق 49 ملیار دۆلاری فرۆشتووە، لەو بڕە 9 ملیار دۆلاری کاش بۆ ناوخۆ بووە. کە دەگاتە رێژەی 18% و 40 ملیار دۆلاری بۆ حەواڵە براوەتە دەرەوەی عێراق کە دەکاتە رێژەی 82%. بۆچی تەنیا ژمارێک بانک دەتوانن دۆلار لە بانکی ناوەندی بکڕنەوە و قازانج بکەن؟ رۆژانە بانکی ناوەندی عێراق لە رێگەی مەزادی عوملەوە دۆلار بە کاش بە چەند بانکێکی دیاریکراو بە 146 هەزار دینار دەفرۆشێت، دواتریش ئەوان لە بازاڕ بە نرخی ڕۆژ دەیفرۆشنەوە و قازانج دەکەن، ئەمە جگە لەوەی بانکی ناوەندی حەواڵەش بۆ ئەو بانکانە دەکات کە کاڵا و شتومەک لە دەرەوە دەکڕن. بەپێی ئامارە فەرمییەکان لە ساڵی 2022 دا بانکی ناوەندی عێراق بڕی 9 ملیار دۆلاری بە کاش لە ناوخۆدا فرۆشتووە. ئەمەش چەند بانکێک و دەسەڵاتداران قازانجیان لێ کردووە. بەپێی زانیارییەکان ئەو 42 بانکەی کڕینی دۆلاریان قۆرخ کردووە، دەسەڵاتدار و حیزبیان لە پشتە و خزمەتگوزاری بانکی پێشکەش ناکەن، کاریان تەنیا کڕین و فرۆشتن و حەواڵەی دۆلارە. حکومەتەکەی سودانی و بانکی ناوەندی توانای چارەسەری کێشەی دۆلاریان هەیە؟ نرخی دۆلار لە بانکی ناوەندی هەر وەک خۆیەتی، 100 دۆلار بەرامبەر 146 هەزار دینارە، بەڵام لە بازاڕە نافەرمییەکان هەڵکشاوە. پسپۆڕانی دارایی دەڵێن، چاوەڕوان دەکرێت دوای سەری ساڵ بەهای دۆلار دابەزێتەوە و. حکومەتەکەی سوودانی و بانکی ناوەندی توانای چارەسەرییان هەیە. بەرزبوونەوەی بەهای دۆلار لە کاتێکدایە، یەدەگی بانکی ناوەندی عێراق 96 ملیار دۆلارە، کە ڕۆڵی سەرەکی دەبینێت لە ڕاگرتنی بەهای دیناری عێراقی. هەرچی حکومەتەکەی محەممەد شیاع سوودانییە کە ماوەی سێ مانگە لە دایک بووە، خواستێتی بە زوویی چارەسەری دابەزینی بەهای دینار بکات. چونکە بەردەوامبوونی بەرزبوونەوەی بەهای دۆلار حکومەتەکەی ڕووبەڕووی خۆپیشاندان و ناڕەزایەتی دەکاتەوە. کێ قازانج لە بەرزبوونەوەی دۆلار دەکات؟ هەریەک لە حکومەتی عێراق و هەرێم، بازرگانە گەورەکانی دراو قازانج لە بەرزبوونەوەی دۆلار دەکەن، بەڵام هاوڵاتیان زیانی زۆر دەکەن، چونکە نرخی شتومەک بەرز دەبێتەوە و دیناریش هێزی کڕینی کەم دەبێتەوە.